ژوان لە یەکێک لە ناوەندەکانی دەنگدانم لە شاری سلێمانی قەرەباڵغی یەکجار زۆر دروست بە هۆکارەکەی ئەوەیە کە خۆی پرۆسەکە کەمێک بە خاوی بەڕێوە چوو. جگەلەوە ماوەی کاتژمێرێکە لە ئامادەی سەفینی کچان دەرگاکە داخراوە، بۆیە یعنی نازانم هۆکار چیە ناڵن ڕێگا بدرێت ئەم هێزانی کێساتونەتێرە بۆ دەنگدان ڕێگان بدرێ بچنە ژوورەوە، بۆیە ئەم قەرەباڵغیە دروست بوو. من دەمەوێت لەگەڵ چەند کەسێکیان قسە بکەم. سڵاو لێبێ، چەندێکە چاوەڕێیەکەی هۆکار چیە ناتانکەنە ژوور کاکە؟ سەلام عەلەیکم. گەشەکی بە ناوی خوای گەورە میهرەبان، سپاسی ئەوەکەم بۆ ئامادەبوونتان لێرە. ئێمە لە سەعات شەشی بەیانیەوە لێرەین، لە سەعات 8:50 دەقەوە، ئەوە 9:50 دەقەیە یەکدان کاتژمێرە ئەمەیان داخستە. هۆکارەکەشی تەنها بۆ سیاسیە، لەبەرەوە خەڵ قەرەباڵغ بێبێژن قەرەباڵغە بە ناوی قەرەباڵغیەوە. ئەمە وەزعەکەی خۆتان بە چاوی خۆتان ببینن. دەرگا داخریا یەک سەعاتە، دەرگا داخریا 50 دەقەیە، 8:50 دەقە بۆ 9:50 دەقە جادەکەیان داگردووە. قوربان، تۆ چەندێکە لێرەی وا هۆکارەکەی بۆ چیە گەڕێنیت؟ تۆ چیان بەیەوت بەرپرسانی ئەوێ چکە ڕێگە نادەنێمە بچینە پێشەوە؟ تەنها ئەمەی کە ئەیبینن ئێوە تەنها هینێکی سیاسیە. من خۆم دەنگم داوچوو مەتە ژوورەوە، ژوورەوە زۆر چۆڵە، بەس تەنها ئەم قەرەباڵغی و ئەمەی کە لێرە ئەم سیاسیانە تەنها سیاسیەکەی ئەمە دەکات. ئەجینا من خۆم چوو مەتە ژوورەوە، لە ژوورەوە دەنگم داوە تاکە کەس بووم، بەم ژوورە یەک بەس خۆمی لێ بووم. بەڵام ئەم قەرەباڵغیە کە دروست کراوە، ئەم دەرگا دادەخرێت سەعات و نیوەکە لە هێزەکەی ئێمە داخراوە، تێ ناگەین بۆ بەرپرسەکانمان، نە دەرگاکەمان بۆ بکەنەوە. یعنی بار خۆمان دوودوو ئەچینە ژوورەوە. ینی بۆ ژوور کۆمیسیۆن چێرە لەوێ کەسیان لێرە نین، یەک کەسیان لێرە نین، یەک هەموو ژوورەکانی چۆڵن. تۆش دەنگدا بێتێرەوە؟ بەڵە دەنگم دا. لە ژوورەوە چۆنە؟ لە ژوورەوە چۆڵە، یەزگەی یەک و سێ چۆڵە. بەڵام دوو تۆزێ قەرەباڵغترە، بەڵام یەک و سێ هەر کەسی تیانی بەخاوی بەڕێوە چوو لە ژوور. بەڵێ، هەر زۆر زۆر بەخاویش. من لە ژوورەوە بووم، مەحاتەی یەک زەلامی تیا بووە چۆڵوەڵ دە ژوورە. وەڵا بۆ خەڵکەوە داواکەین بەرپرسی لخەکان، بەرپرسی ئەنجومەنی سەرکردایەتی بێتە جواب. هێزێک بنێرەیام ئەمانە بکەنە بەرپرسی خۆمان لە ناو ڕیزەکە چاکەن و خەڵ بکەنە ناوتەوە. وا بڕوات نیوەی دەنگیەفەوتیە. دەستان خۆش بێ. ئەوە بەشەکە لە دیمەنەکان، ئەگەر بەرهەمی وێنەگرم هاوکار بێت دەرگاکە نەکراوەتەوە. تا ئێستا نازانین هۆکارەکەی چی، وەکو بەشێک لە دەنگدەرەکان باسیان کرد هۆکارەکەی بۆ سیاسیە گەڕێنەوە بە قسەی خۆیان، لەوەی کە زیاد لە دوو کاتژمێرە لێرە ڕێگە نادرێت کە هێزە ئەمنیەکان لێرە بچنە ناو ئەم ناوەندەی دەنگدان کە ئامادەی سەفینی کچانە. و هیچ بەرپرسێکی کۆمیسیۆن لێرە ئامادە نییە ڕوونکردنەوە باتە، بۆ پێی کە لێرە تایبەت نەکراوە بە ڕووماڵی ڕۆژنامە نووسان. بۆیە داوای ئەمان ئەم هێزە ئەمنیانی کە لێرەن هێزەکانی زێرەوارین داوایان کردووە کە بەرپرسانی پارتی دیموکراتی کوردستان لە سلێمانی بێنە سەر خەت بۆ ئەوەی دەنگەکانیان نەفەوتێت. مافی دەنگدانیان هەیە لەم قوتابخانە بتوانن دەنگەکانی خۆیان بدەن، و لەم قەرەباڵغیە کە هۆکارەکەی نادیارە بە قسەی خۆیان. تا ئێستا ئەوە ئێمە نزیکەی پێنج دەقەیە کە لێرە لە ڕاستە خۆیان یەک کەسیانیش نەکردووەتە ژوورەوە. ئەگەر دیمەنەکانیش دیارە لە پێش دەرگاکە داخراوە و ڕێگە نادرێت ئەم دەنگدەرانە کە بەشێکی زۆری هێزەکانی زێرەوانین بچنە ناو ئەو ناوەندەی دەنگدان و دەنگەکانی خۆیان بدەن، هەوڵ دەین لەگەڵ کۆمیسیۆن قسە بکەین. لە ژوورەوە ئێستا من دەنگم داوە ژوورەوە چۆڵە. خەڵکی کەسێکی تری وایەتیانە، بەڵام ئەو تا تەنیا لێرە ڕێگری ەکەن، هیچ شتێکی تری تیانە ڕێگری لە خەڵکەکەن. قەرەباڵغیان دروست کردووە بە هەر شێوەیەکی سەیرەکەن. تەنیا ئێمە لقەکان دیارە، تەنیا پارتیان لێوە دیارە. تەنیا ئەڵێن کاکە لقەکان بڕۆنە دواوە، کاکە خۆ لقەکان کفیان نەکردووە. ئێمە پاسەوانی سەربەلقین، ئێمەش وەکو ئێوە پێشمەرگەن، ئێمەش ئاسکەرین. تۆ ئاسکەری هاتووی، ئێمەش ئاسکەرین. هاتووین دەنگی خۆمان بدەین، ئێمە هاتووین ئیشی خۆمان جێبەجێکەین و بگەڕێنەوە. ئێمە ڕێگەمان دوورە لە کەلارەوە هاتووین، ڕێگەی هاتوو ناتە، ڕێگەی مەرگە. ئێمە هاتووین دەنگی خۆمان دەین و بگەڕێنەوە. بەڵام ئێستا هەرچیان لێوە دیارە، تەنیا ئەڵێن لقەکان، کاکە لقەکان خۆ گوناحیان نەکردووە. بیکەن بە سێ ڕزبالق بێت، فەرماندەیی بێت، پێشمەرگە بێت، لیوا بێت. دەستخۆش. بەڵێ، هەوڵ دەین لەگەڵ بەرپرسانی کۆمیسیۆن قسە بکەین بۆ ئەوەی بزانین هۆکارەکەی چییە کە ئەم ڕێگریە کراوە لە یەکێک لە ناوەندەکانی دەنگدان لە شاری سلێمانی. سلێمانی ئەفکاری ئەمە ئارام بەختیار بۆ ئەوەی کە ڕاستەوخۆ زانەردان زۆر سوپاس بووە.